يا جماعة نسەر ئەنتیستامین لەسەر سۆرسەکەیە هیچ پێنج لاپەرە زۆر ئاسانە. ئۆڤەروی هیستامین چییە؟ ئەڵێ کیمیکال مەسنجەرێکە لەناوی چیا زۆر دروستەکرێت لەناو ماسسێڵا و قسە گرنگە و بە مڵتیپل ریسپتۆر سیستمی جیاواز یەک دنیا سێلولەر فانکشنی هەیە، مەسەن سێلولەر ریسپۆنسی هەیە، ئیتر لە ئەلێرجیا بەشدارە، لە ئینفلاماتۆری ریاکشنە بەشدارە، ڤیوزدەلیشن و نازانم فڵان و فیسار، گاستریک ئەسید سیکریشن لەناو معیدەیە، لەناو برینە، کاتە لە ئیمونیتیا شتێکە، لە داژە سیستەما شتێکە، لە برینە شتێکات. هیستامین وەکو خۆی هیچ کلینیکال ئەپلیکیشنێکی نێتەوە هیستامین بێ بە نەخۆش شتێ چارەسەکات، بەڵام بەعکس ئەگەر بلۆچ بکەین ئەوە لە کلینیکەڵا ینی ئەپلیکیشنی هەیە. باشە ئیتر لەم فیگەرەیە لە سیەکە ناوی دەمانەکانی یاوە کە تۆ لەم چاپترایی خوێنیت، هەمووی گرنگ نییە، بەڵام ئەوانەی کە ناوێنە هێنم گرنگە. یەکەم شت بکەوە سێکە لۆکیشن سینتێز و ریلیزی هیستامین. هیستامین لەکوێ دروستەکرێت، چۆن دروستەکرێت، چۆن فڕێدرێت. لۆکیشنی هیستامین لێ پراکتیکالی لەناو هەموو تیشۆکانە هەیە، طبعا لە هەموو تیشۆکانە هەیە، بەڵام لەکوێیە زۆرترینە ئێمە گرنگی بەوەین کاتە with significant amount لە لەنگا زۆرە، لە سکینا زۆرە، لە بڵد ڤێزڵا زۆرە، لە جیایتەکە زۆرە. ئەگەر لە لەنگا بێت ئیشی حساسیە و ئەلێرژیک وانەکات، لە سکینیشا دووبارە هەر ئەلێرژی وانە، بڵد ڤێزڵا ئیشی ئینفلامیشن و ینی ڤیوزدەلیشن وانە، لە جیایتە ئیشی سکریشنەوە. هاگە دیقەبی خۆزەین شتەکە چییە. It is found at high concentration لە ماسێل و بەیزۆفیل. تقریبا بەیزۆفیل هەر ماسێڵە بەزەوەی لە سیرکولیشنایە. باشە ئەو لە ئیمونیتە پێشتر خوێندمانە. هیستامین function as a neurotransmitter in the brain. وەکو نیورۆترانسمیتەری شەکات. باشە it also occurs as a component of venom and in secretion from insect sting. کاتە ئەگەر شتێ پێێتەوە با ئەکرێ هیستامین بخەتەنەوە جسمتەوە. کاتێک دیقەت بزانین لەکوێ زۆرە ئەوانەی کە سەحم لیاوە ڕەجاءن لە بەریکە. ئەگەر دیقەت بی من کە شتەکە شەرحەکەم تو هەرتیەگەی بەس تقریبا لە بیرە شتەوە بۆیە بە تێگەشتنەوە یەکسەر ڕاستەخۆ لە بەریکە لەگەڵیا. سینتز لەکوێ دروستەکرێت؟ هیستامین ئەماینەکە بە دیکاربۆکسیلیشنی ئەمینۆ ئەسیدێک ئەوێ بە هیستامین کە خۆمان چیمان هەیە؟ هیستەداینمان هەیە. ئەو ئەنزیمەی کە دیکاربۆکسیلیشنی ئەم هیستەداینە کاوئیکا بە هیستامین بیتە لە هیستەداین دیکاربۆکسیلیز. بزنین خاوێنە بەس یەکە ناغەم بێنێتەوە. which is expressed in cells throughout the body, either including neurons و gastric parietal cell و mast cell و basophil. باشە ئیتر مەگە دیقەت بی هیستەداینە ئەوێت بە هیستامین کاربۆکسیلیشن دیکاربۆکسیلیشن کاربۆنێکی لێ ئەکرێتەوە. ئیتر لە ماسێڵا هیستامین لەناو گرانیولا خەزنکراوە، ئەنی حازرە بەس تەنها ستیمولەسە بێ یەکسەر ڕلیزی ئەکات. باشە if histamine is not stored ئەگەر ستۆر نەکرێ یەکسەر ئینەکتیڤێت دەکرێت بە ئەمین ئۆکسیدیز. باشە کاتە دروستبوونەکەی بزانە چ ئێنزایمێکە، لەناوبردنەکەی چ ئێنزایمێکە، چۆن ستۆرەکرێت، لەکوێ ستۆرەکرێت. Release histamine. Most often histamine is just one of the several chemical mediators released in response to a stimuli. The stimuli for release of histamine from tissues may include destruction of cell ئەگەر خانەیە مردی بێت as a result of cold, toxin from organism, venom from insect and spider and trauma. ئەین بە کورتەکەی یا بە کیمیکەڵەکە یا بە دیسترکشنی خانەیەکە شتێکە ئەمە ستیمولەسێکە بی کە هیستامین دەربدرێ، بەڵام هیستامین تەنها هینێک نییە، تەنها میدیەیترێک نییە. ئێستاکە بۆنە تۆ پشتۆ بۆ مۆدیولی بۆنە نێرڤە سیستەم. باش لە نێرڤە سیستەما کاتێکە باسی پەینمانە کرد ئەها ئەمانۆگەر خانەتێک بشکێ یەکێ لەو شتانەی کە درەوە هیستامینە یا بۆنە پۆتاسیۆمە یا بۆن لاکتیک ئەسیدە، ئەها بزانە کە ئەمە تەنها یەکێکانە، بەڵام ئیتر هینەکە بزانە تریگەرەکە واتە ستیمولاکە بزانە. ئەلێرجی و ئەنافیلاکسیس can also trigger significant release of histamine کەەوە دۆزە گرنگە بیزانیت. کاتە بە کورتەکەی لۆکیشن سینتز و ریلیزمان زانی وەرە سەر میکانیزم بەخشنەکەی. طبعا histamine released in response to certain stimuli ئیگدەری ئیفەکتەیەکە by binding to various histamine receptorەکان کە H1 H2 H3 H4 بەس هەتر خۆی ئێمە ئیشمان بە H1 و H2. H2 کە باسمان کردووە لە مەلزەمەی سیکریشنەکان ئەنی مەلزەمەی پێنجەمی ئەم مۆدیوڵە فارماکۆلۆژی. ئێستا لێرە باسی H1 زیاترەکەین کە H1 بۆ ئەلێرجی ئەوانەیە. H1 and H2 receptors are widely expressed and are the targets of chemically useful drugs. Histamine has a wide range of pharmacologic effects that are mediated by both H1 and H2 receptor. For example, H1 receptors are important in producing smooth muscle contraction and increasing capillary permeability. کاتێکە دیقەت بدرێ باسی فانکشنەکان بۆ کالەم C3 ئەویشنی کە H1 کات چییە؟ exocrine secretion ئەها لە لوتە bronchial mucus بۆیە respiratory symptom دروستەکات، nasal stiffness میوکەسێکی زۆر لە قورگا دەردرێ. باشە bronchial muscle constriction result in symptoms of asthma, decreased lung capacity, intestinal smooth muscle contraction result in intestinal cramp و diarrhea و sensory nerve endinەکان
causing itching and pain کاتێک دەقەوی H1 receptor حەقی هەیە بە حەساسی ئەوانەوە ئێگە دیقەتی H2 بی ها H2 stimulation of gastric hydrochloric acid کێشانی HCl دەرەات ئیتر H1 و H2 کرێ ئەم overlapping action هەبێت لەسەر cardiovascular lower systemic blood pressure by reducing peripheral resistance باشە causes positive chronotropism mediated by H2 and positive inotropism کە بە H1 و H2 ئیشەکات ئەمە سیقە ناکەم ئەمە زۆرم ڕسمەگرنگ بێ بزەنا ئێوزەین کە H1 و H2 ئیشەکات Histamine promotes vasodilation of small vessels by causing vascular endothelium to release nitric oxide باشە ئەو جەوای لە inflammation In addition, histamine can enhance secretion of pro-inflammatory cytokine in several cell types and in local tissues. يعني بقول لك histamine وقت mediatory inflammation كويدايش. Histamine H1 receptor mediate many pathological processes بنونا allergic rhinitis بنونا atopic dermatitis كاتما لوتی ئاوەکات چاوی ئاوەکات چاوی خوڕێ سیکریشنەکان زیاوەکات ئەمە ئەگزیمایە کنجەکتیڤایتس ئەرتیکاریا برۆنکۆنستریکشن ئازمە ئەنەفەلاکسس کەواتە H1 لە حەساسیەکانە زۆر لە هایپەر سنسیتیڤیتەکانە زۆر بەشدارە moreover هیستامین ستیمولیتی پەراتەزەکان کە لە ستۆمەکە causing increase HCl بە H2 کەواتە H1 بۆ چییە هایپەر سنسیتیڤیتی H2 بۆ چییە بۆ مایدەیە ڕجان باکەم دووباریکەمە ئەمە نەکشمان زانی مەکانیزم بەخشنەکەەوە لەسەری ڕۆلی ئەلەرجی و ئەنافیلاکسیس symptoms resulting from intravenous injection histamine are similar to those associated with anaphylactic shock and allergic reaction ئەگەر تۆ بە IV هیستامین بکەیتە ناو خوێنی کەسێکەوە ڕێک ئەتوانین بڵێن هەمان شتە لەگەڵ anaphylactic shock و allergic reaction these include چی طبعا anaphylactic shock و allergic reaction چی ڕۆیە زۆر intense بێ airway smooth muscle contraction ڕۆیات stimulation سیکریشنەکان ڕۆیات dilation و increase permeability ڕۆیە بۆیە کەسەکە هەناسی بۆ نادرێت کەسەکە تووشی شۆکە بێت واتە زەخت hypotension اینجا stimulation of sensory nerve ending اینجا less symptoms associated with allergy and anaphylactic shock result from release of certain mediators from their stored site باشە جگەل ئیستامیەکە هەنێک شتمان لە ستۆرجە هەبێت لە هەنێ میدیتر ئەکرێوانش بێنە دەرەوە باش such mediators ئیتر چییە ئەوانی کە لە ستۆرجەکان دەرەوە ئەکرێ هیستامین بێت بە دەرەجە یەک لە ئەنافیلاکسیۆنە بەشدارە سیرۆتۆنینە لیوکۆتراینە لەگەڵ ئیزونۆفیلک يعني eosinophil chemotactic factor of anaphylaxis کەواتە گەروتی ستۆرج ساتەکان لە نەفلاکسۆنە کامانە چیە نەدەرەوە هیستامینی شکلەوانە سیرۆتۆنین لیوکۆتراینەوانە باش لە هەندێک کەیسەکانە ئەم میترانە تەنها localized allergy reaction بۆ نە تەنها ئەکشنەکان لەسەر سکین و respiratory tract بەڵام لە هەندێک کاتە ئەگەر هاتوو ئەم میترانە بچنە ناو خوێنەوە ئەکرێ cause full blown anaphylactic response. It is thought that the difference between these two situations results from difference in the site from which the emitters are released and their rate of release. يعني حقي بويه كاتي مالين هنجار localized ونجار systemic كأنافلاكسا فرق له شيء فرق له كله شو دري باشا وبتش خيراك درت باشا كاتو where they are released and the rate they are released. For example أقرأتو histamine خاو بيت كخاو درا مجال أو نابستنا خنوا inactivate تكري before enters the bloodstream لو حتى local allergy reaction رويا however أجر histamine release زور خيرابه for efficient inactivation يعني نتوان inactivate بكري أو anaphylactic reaction رويا أي اشتغل بس لوجيكو حج قرصتيا نيا ويكتراس تخو دولا بالروشتينو شتيشيو أمانيا ورسر antihistamine أو موضوع قرن كيا كاتك باسي H1 antihistamine كان كين أما بباسي وين كا چند جنريشن مان هي دو جنريشن يا كمان فيرست عفوا يا كمان فيرست جنريشن دومان سكند جنريشن فرقي ام فيرست و سكند شي لواك امان اولدا باشا امان نيو يعني ام درمانه كون بكراتوا درمانه تازه سكند جنريشن كدروس كراوا ام فيرست جنريشن كونه امانه چيه لايبوفيليكن لايبوفيليك يعني چیه كان اسمه central nervous system باشا ايام برادران امانه پولارن كمادم پولارن كاته ناس ناو CNS وظرف بيتو ام جاذب زاني دكتور زور احمد لي برسيتو ها الامتحان او فيرست جنريشن سكند جنريشن ابي جواز كان بزاين الامتحان ابيتو چه بنمونه كاين چه بيشكاين هو بو چي شانكم تك شو باش The term antihistamine refers primarily to the classic H1 receptor blocker. طبعا كمان antihistamine تتربي H1 باسكين. H1 receptor blockers can be divided into first legal second generation drug color series figure C4 series figure C4 مبكا باسي
فێرە جنریشن بۆکات ئەم با سێکەند جنریشن بۆکات لە فێر جنریشنە ئەمەڵێ مارکت پۆتنشل فۆر پرۆدیوسن سدیشن ها تۆ مادەم فێر جنریشن ئەچ ناو سێنەسەوە بۆیە تووشی سدیشنێکات کەسەکە زۆر خەواڵوویەکات زۆر کێشی مشکلی دروستەکات ئەوانە چین کە زۆر هین کێشە دروستەکان بۆنە برۆمفێنرامینە کلۆر فێنرامینە بۆ ئەوەی نازانم بچیە سیپرۆهێپتادینە دایفێنهایدرەمینە نازانم دۆکسیلەمینە هایدرۆکسزینە مێکلەزین ناسۆری پرۆمێتازینە ئەمانی لای سەوزەکەش لێمانە بۆ مۆشن سیکنس بەکارە جاجوان دیقەت بزانە کام بۆ مۆشن سیکنس بەکارە زۆر گرنگە بۆنە مێکلەزین گرنگە لە خوار ناوکەی هێنێت باشە دایفێنهایدرەمین ئەمانە گرنگن کاتێک بۆ مۆشن سیکنس ئەوە هیچ تۆ بۆ مۆشن سیکنس جاواشێک کڵاسی تریشت هەیە بۆنە تۆ ئەنتیکۆلنەرژیکیش هەیە بۆنە ئەنتیسپازمۆتیەکان بۆمونە باشە بۆ مۆزۆی مۆشن سیگنس سکۆپۆلەماین باشە سکۆپۆلەماین ئێستا خوار باسێکمانش بەرحاڵ بەسووتە ناجیازە بدەنە کە ئەمە فێرە جنریشن سدیشن دروستەکە ئەمان سدیشن دروست ناکەنە ها نەن سێدەیتینگ لۆراتەدین ها خەڵک زۆر لۆراتەدین نەزانە چییە دێس لۆراتەدین لەگەڵ فێکسۆفێنەدین ئەم سیانە نەن سێدەیتینگ بەڵام ئەمە تۆزێکش ئەکرێ لێڤۆ سترازین وابزانم ئەم لێڤۆسترازینە ئێنانتیۆمێری ئەم برادە بەڕێ زەمانە ئەنی میرۆری ئەوەیە باشە لەگەڵ ئەکریڤاستین تۆ ئەم فێرەجنێش سەکەنجریشنە ئەو جیاوازیە گەورە بزانی دکتۆر زۆر گرنگی بە ئەوایات باشە بەردامبین The older first generation drugs are still widely used because they are effective and inexpensive هەرزانە و زۆر باشی شەکات بەس ناکێشی چی هەیە sedation. However, most of these drugs penetrate the CNS and cause sedation. Furthermore, they tend to interact with other receptors, producing a variety of unwanted adverse effects. طبعا بقى خلاص باسكم أويك first generation كان بس أصير ريسبتوري هيستامين جناكن بالكو لسر ريسبتوري جروا هي parasympathetic وانيش جاكن بويا side effect عن زورترا لكاتك second generation كان side effect عن كم ترى باشا كهذا producing a variety of unwanted adverse effects. In contrast, the second generation agents are specific for peripheral H1 receptor. Bash. Because they are made polar mainly by adding a carboxyl group of cetirizine, the carboxylated derivative of hydroxyzine, the second generation agents do not penetrate blood-brain barrier. كهذا هاي قلبي second generation كان do not penetrate blood-brain barrier, causing less CNS depression than the first generation drug. اتر ناو جماعتی second generation كانت چی من هي دس لوراتادین من هي فيكسوفينادين من هي لقال لوراتادين امانه show the least sedation سترازينو ليفو سترازينش من هي من partially sedating كاتو رجع النمونه كان بو اواني كليران او كان يوتوا خراب نيه بيزايد هي second generation و first generation actually each one can is qualitatively similar. Most of these compounds do not influence the formation or release of histamine. Rather, they block the receptor-mediated response of target tissue. يعني بقول تكي ريجي هيستامين ريجي كم ناكنوا للدردانكي بلكو دردراوة بس ناهل الإشكات receptor هي بلوكن. They are much more effective in preventing symptoms than reversing them once they have occurred. يعني بقول تيكي وبقول ديكي إما ناهل symptom ربع نك أوي كريفيرسي كينوشتكا مثلا هيستامين فري ورجعي داغرين لا إما بلوكين إنك ريسبتوركا. However, most of these agents have additional effects unrelated to their ability to block H1 receptor. بولنا these effects reflect binding of H1 receptor antagonist to cholinergic, adrenergic, serotonin receptor. كواتا هاي قلبي أبصرين ب receptor تيشو على سيري فيجري سيششكا أجر دقتي فيجري سيشش بي ئەنتیهیستامینەکە چێکات یا ئۆکی دەستەکانت خۆش ئێچۆنت بلۆک کردووە بەس تۆ سیرۆتۆنین بلۆک کردووە ئەپێتایتی زۆر بە کەسەکە تۆ ئەدرێنەرژیک کەم کردۆ ئەلفادرێنەرژیک کەواتە کەسەکە تووشی چی بووە vasodilation کەواتە hypotension dizziness reflex تەژیکاردیا کەسەکە تۆ پاراسیمپەتیکە بلۆک کردووە بۆیە تۆ سیکریشنەکان نێڵاوە بۆیە تۆ جوڵەکانی GIT و بلادەرە کەم کردۆ بۆیە dry mouth بۆیە retention urinary retention بۆنە ساینس تەژیکاردیا باشە قاعدة قد يقبي side effects زورتره ولو بس يكمش ما نكرم سيبينجالي relative potential for causing drowsiness in patient receiving second generation قد يقتي second generation بي لوراتادين زور كماينة كي drowsiness كي توزة فيكسوفينادين زيادة توزة ليفوسترازين زيادة سترازين لهميان زيادة لناو second generation كنا
با بەردەوام بین ئێستا لێرەڵە چی ئەڵێ ئیشێ لە نمونانە کە ینی جگە لە H1 ڕێتەتەری تری دەستکارەکات سیپرۆهێپتەدینە ئەڵێ also act as a serotonin antagonist on the appetite center and is sometimes used off-label as an appetite stimulant and in treating anorgasmy associated with the use of selective serotonin reuptake inhibitor. قسەکە لە چی هەیە؟ قسەکە لەوەی ئەڵێ ئەنجار ئەمە off-label بەکاری ینی بۆ بەجیا بۆ شتێکی بەکاریە ئیسفادە لەم ساید ئیفێکتەکەین چۆن ئیسفادە لەم ساید ئیفێکتەکەین بۆی کەسێک ینی هینی خوێنەوە ئیشتیهای بکەینەوە یان ئەمە ئیشتیاکردنەوە دەربانی یەکێک لە خاڵەکان خاڵی دووەم ئەو کەسانی کە ئۆرگازمیان نییە یانی تووشی سێکشوال دیسفانکشن بوون تەبەن بۆچ تووشی سێکشوال دیسفانکشن بوون ئێمە گەربیرتان بێ باسمان کرد لە دەرسی ئەنتی دیپرەسنتەکانە هاوتمان سەلێکتیڤ سیرۆتۆنین ڕیئەپتێکی نیبتەر SSRI-ەکان تووشی چیە کات تووشی سێکشوال دیسفانکشنێکات بۆ لەبەری کە سیرۆتۆنین بەرز بۆ تۆ ئەی باشە سیپرۆهێپتین چییە ئێمە نەمانوت سیرۆتۆنین ئەنتاگۆنستە کاتە ئەم ڕژێک ئەم بەرز بە تۆ ئەتوانین دایگرین کێشەی ئەنورگازمەکەی بۆ حەل بکەین کەواتە بە کورتی و بە کوردی ئەمە جگە لە هیستامین ئەتوانین بۆ شیر بەکاربین ئیسفادی لێ بکەین لەبەری کە سیرۆتۆنین ئەنتاگۆنستە ئەتوانین ئەپەتایتی کەسەکە ستیمولات بکەین ئەو کەسانی کە ئیشتیهان نەماوە لۆس ئۆف ئەپەتایت ئەتوانین ئیسفادی لێکەین بۆەوە باشە سیپرۆهێپتین یان بۆ شتێک دەبەکاربین بۆ کەسانی کە ئەنورگازمیان توش بە بەهۆی ڕێژەی بەرزی سیرۆتۆنین ئەو کەسانی کە SSRI بەکارێن باشە Antihistamine وەکو ئەزێلاستین و کێتۆتیفن also have mast cell stabilizing effect باشە ئەکرێش گەلەوەی کە هیستامین بلۆک بکە ماستەرش ستیبلایز بکات ئەمە جارە بە شانۆباڵی دنیایەک هیستامینە هەڵمانیا ئادەی باش بزانین تێراپیوتیک یوزەکانی H1 بلۆکەر ئیسفادەی چیە H1 بلۆکەر mainly تقریبا دوو ئیشی هەیە باشە گەر نەبێ بە سەیش تا سێ ئیشی هەیە ئەم سێ ئیشە چەند سێ ئیشە ئیشێکمان بۆچی بەکاریە ئەلێرجی ئینفلامەتری کۆندیشنەکان کەمەکەینەوە یەک دوو موشن سیکنس و نۆژیا ئاوتمان ئەنتی مەسکرێنی گەشتەکان و سکۆپۆلەماین لەجێتیەوە ئەکرێ لەگەڵمەیە بە کۆمبینیشن شتی دیش بەکاربێنین ئەکرێ وەکو سۆمنیفیشن دیز بەکارەیە ئەمە چییە ئەو کەسانی کە خەوێنێ ناکەوێت ینی تووشی ئینسۆمنیا بوون ئینسۆمنیا ئێمە چەکەین سۆمنیفیشن زانی بە کورتەکەی سلیپیان ئیندیوسەکەین چون کەمانیشان چی بوو ئەمانە ئیشان سەدەیشن بوو بۆ یو کەسانی کە خەوێن ناکەوێت ئەتوانین هێواشانکەینەوە خەویان لێکەوێت باش بەیەکەمتر لە ئەلەرجی و inflammatory condition دەست پێکەین H1 blockers are useful in treating and preventing allergic reactions by causing by preventing allergic reactions caused by chi antigens acting on IgE. For example, oral antihistamine are drugs of choice in controlling the symptoms of allergic rhinitis. كمان نسخهم allergic rhinitis هي. باشا. And urticaria because histamine is the principal meters released by mast cell. باشا كاتبه allergic rhinitis و urticaria بكاري چكا histamine زور برسل أو دوشتا. Ophthalmic antihistamine مان هي وكو أزيلاستين و olopatadine و كيتوتيفين مان هي و others useful for the treatment of allergic conjunctivitis. باشا چكا يكي لا كشكاني allergic rhinitis ويكا چاوان أخوريه و چاوان زور سورة بيتو. However, the H1 receptor blocker are not indicated in treating bronchial asthma because histamine is only one of the several mediators that are responsible for causing bronchial relations. And second, bo allergic rhinitis و urticaria آنها استفادهی باشیه بو لبریکه هیستامین بدرجه رولی هبو بو بلوک مانکری شقی دما بس که شی برونکیل ازما اوه که ام ایش سرچگانیه ام تنهایی شکل هزار بازم لریا پاشاکه بو ايش يعني بقول لك كل في كل خوي بو بس لبرونكيل ازما كل في كل خوي نيه دنياك ميتتيا باش داره بويا انتيستامين باجنيه نوتك ما هيله epinephrine has action on smooth muscle that are opposite to action of histamine باشا طبعا عكسي هيستامين شكات هيستامين bronchoconstriction epinephrine bronchodilation باشا it acts via beta 2 receptor on the smooth muscle causing cyclic AMP mediated relaxation يعني bronchial relaxation. Therefore, epinephrine is drug of choice in treating systemic anaphylaxis and other conditions that involve massive release of histamine. يا كاتب كورتكي تول anaphylaxis شيء أي بنخشكا يقدر زي epinephrine يا. ورسر motion sickness و nausea. باش كاتب كورتكي دتر أما هيستامين بو local باشا. هنا بو systemic
جگە لە هیستامین دنیاش بەشدارە بۆی بەشتی بە قۆت بەکاربین motion sickness و نۆژات چیەڵە along with the antimuscarinic agent وەکو scopolamine H1 blockers وەکو diphenhydramine dimenhydrinate طبعا a chemical combination of diphenhydramine and chlorinated theophylline derivative بەس وەکارە dimenhydrinate چییە diphenhydramine لەگەڵ chlorinated theophylline یعنی theophyllinێک کلۆرینیت کراوە باشە وەقی هەیە بە نازانم ئۆرگانی کیمیسیشتی واوە سایکلەزینمان هەیە مەکلەزینمان هەیە پڕۆمێتازینمان هەیە ئەمانە گشتی گرنگن وڵا بەڕای خۆم are the most effective agent for prevention of symptoms of motion sickness باشە بەڵێ prophylactic ئەدرێ ئاگەری خەڵێ they are usually not effective if symptoms are already present ئەنی ئەگەر کەسەکە تووشی سیمتمەکە هاتبێ ئیسفادی نەبەکاربێنی کاتی پێویستەکە should be taken prior to expected travel بۆ کەسێک ناو ساری هاتووشی نەبێت سەرگێش خواردن و motion sickness ئەوێ پێشێکە سوار سەرەکەوێ بیخوات the antihistamine prevent or diminish nausea and vomiting mediated by both chemoreceptor و vestibular pathway کاتە هەمە چیمان هەبوو لە مۆزۆی ئەگەر بیتەمان بێ ئەنتیمەتیک ئەوانە ئەوتمان چۆن کەسێک تووشی نۆژا بێت یا بە chemoreceptor trigger zone یا بە vestibular pathway کاتە کرێ ئەنتیهیستامین کاریگەری هەبێت هەر لاش وتانێت لە کلاسەکان ئەنتیهیستامینە the antiemetic action هات خبر بشین سر بابته اگه بیت تمام بتخواهی داخل زمان GIT motility ها اگه بیت تمام بیت طاوله سریتی رک بالضبط H1 هیستامین اگر دقتش بی لشوابون بهر بنوسين هيستامين زين تياتي درجة اكتئابي هيستامين هيست أو antihistamine أكابيتامت بانشي ما بس كله diphenhydramine باشا often administered in combination with high dose metoclopramide to reduce extrapyramidal side effects هاقدي قد بي شتيق لشونه بخويني لريا diphenhydramine لو لا شي خويني توانيه بويا تكايا أوشتنا بزانا ها لريا diphenhydramine ما خوندوه بويا أقدري أو motion sickness وشتيوابا the antiemetic action of these medications seem to be due to their blockade of central H1 and M1 muscarinic receptor. As injale, meclizine is also useful for treatment of vertigo associated with vestibular disorder. كواتكر الامتحان هنا وتي كمان خاربو vertigo بكاريا meclizine باشا. أمش من هي somnifation تكان عليه although they are not the medication of choice يعني شرني معنا بو كم جرب بكاريا. شكل علاج برتمان هي بو خواندن. بلا ماله مني first generation histamine كو diphenhydramine و doxylamine have strong sedative properties and are used in treatment of insomnia. These agents are available over the counter without prescription prescription. The use of first generation antihistamine is contraindicated in the treatment of individuals working in jobs in which wakefulness is critical. لو كتنا بكارنا ك ليش كاركان كأبي زوصن لخو. باشا. Second generation histamine no value as sleep inducer كاتب اللي بريكا توشي سيديشن ناكات لازم كتير بتكمانيات اشتكيوانا معه تنهاجي معه فارماكينيتيك و adverse effect موضوع فارماكينيتيك اشتكيوان يلا همين well absorbed after oral administration يعني بفلبتين باشا خراب نيا with maximum serum level occurring يك بودو ساعات او نسيتي عن باشا half life يعني 4 ساعته جيجا لميكلازين كدوانزا بسور ساعته باشا first generation sodium blocker كان are distributed in all tissues CNS باشا أو مازني بيشتر all first generation antihistamine and some second generation occur desloratadine و loratadine are metabolized by hepatic cytochrome 450 system كاتب كده شيء هبت أكره drug reaction هبت كواته همو first generation كانوا هنقدر second generation كان كloratadine و desloratadine levocetirizine is the active enantiomer of cetirizine ها نمود enantiomer enantiomer simply چیه وقتی هی به موضوع ارگانیک کیمستری بونه تو کربن کتابه بونه کلوراید کتابه بونه H کتابه نه بولن CH3 کتابه باولن H کتابه باولن لخوارم چو زانم H کتابه چی رویا طبعا باولن نما چی باولن نما بونه ستریزین enantiomer چیه رک آوینی اما چیه اگر آوینی خیلی بین لپالیا آویلیت یعنی آوینی لپالیا اما هر کربونه اما هر کلورایده اما هر H بس اما CH3 اماش H هاگه دیگه آوینه اما شوی با مهاتیره لاوینه عادن راست شب عکس بتو و بس بمعلوماتی خودش نه خراب نیم باش اما انجاله اما منزانی
Cetirizine و levocetirizine are excreted largely unchanged in the urine. لەکاتێکا فێکسۆفێنەدین are excreted largely unchanged in the feces. چۆن لە بەریکەین in urine ها in feces. باشە. After a single oral dose, the onset of action occurs within وهيك بۆ 3 ساعات. duration actionی many oral antihistamine 24 ساعتە. onsetەکەیەک بۆ 3 ساعتە. allowing once daily dosing. ڕۆژانەیەک جا بخورێت. باش. ئەزێلاستین، ئۆلۆپەتەدین، کیتۆتیفن، ئەلکافتادین، نازانم بێپۆتاستین، چی ناوانە are available in ophthalmic formulation that allow for more targeted tissue delivery. ئەزێلاستین و ئۆلۆپەتەدین have intranasal formulation as well. باشە. نازانمەوە یەکێکە یاسایەکی وا هەیە، یاسایەکی واگەر هاتوو بۆ نمونە شتێک بۆ چاو بەکار بێ، ئەوە نازانم بۆ لوت و گوێژ بەکارێ، بەس بە عەکس و ڕاست نییە. شتێکی وا هەیە وازم لە فارماسیە. ئەوە ناوەکان بزانە خراپ نییە. ئەگەر ناوێکی پێوتی بۆ نمونە بۆ چاو ئۆپتالمیک فۆرمولیشن ڕەجان کیتۆتیفن و ئۆلۆپەتەدین بزانە، یا ئەزێلاستین و ئۆلۆپەتەدین ئەوانە خراپ نی بزانیت. ئیتر بۆ ئێچۆن بلۆکەکانیش دایفێنهایدرامین بزانە، دایمێنهایدرینیت بزانە، مێکلەزین بزانە، سترەزین بزانە، لێڤۆسترەزین بزانە. باشە ئەمانە نەمووی بزانە خراپ نییە. اینجا جای کەرۆ کامە فێرەجنێشنە کامە سێکەند جەنێشنە ڕەجان ئەمانەمی جا کەرۆ بۆ منە دایفێنهایدرامین بۆ نە دایمێنهایدرینیت ئەم ناوانە ئەلێرا گرنگن بۆ نە دایفێنهایدرامین دایمێنهایدرینیت مێکلەزین پرۆمێتازین ئەمانەمی چین فێرەجنێشنە. باش لە کاتێکا بۆ نە لۆراتەدین بۆ نە فێکسۆفێنەدین لێڤۆسترێزین لۆراتەدین سێکە ها زۆر ئاسانە سێکەند جەنێشنەکان. سترێزینێکت هەیە سترێزینێکی تریشت هەیە لۆراتەدینێکت هەیە لۆراتەدینێکی تریشت هەیە تاو ئەنی زۆر ئاسانە لە بەکردنەکە. ئاتنەوەی فێرەجنێشنیش ئەمینەم پێوەی ئەمین ها بڕۆمفێنیرامین فێنیرامین نازانم دایفێنهایدرامین دایمێنهایدرینیت ئەها هایدرۆکسیزین مێکلەزین پرۆمێتازین این هەمووی ئەمینە. باشە. Adverse effectەکان فێرەجنێشن workers have low specificity interacting not only with the histamine receptor بەڵکو لەگەڵ مەسکرێنی کۆنەش ئیشەکات یا بۆن ئەدرینەرژی کۆوانە بۆیە side effecتی زۆرە. ئەو قسە دووبارەیە. The extent of interaction with these receptors and as a result the nature of side effects varies with the structure of the drug. ئەنی هەنێ درەکەیە زیاتر بەلای ڕێژەتەری ترا ڕواتی وا هەیە بەلای ڕسپێری ترا ڕۆ بشازە. Some side effects may be undesirable and others may be of therapeutic value. Furthermore, instance of severity adverse reactionەکە for a given drug varies between individual subject. لە کەسێ بۆ کەسێک گۆڕێ لە دەرەجێکە بۆ دەرەجێکی ترە گۆڕێ بەڵام بە عام ئەمانی خوارەوێ. باشە. drowsiness in urinary yani retention tachycardia hypotension vertigo نازم dry mouth increase appetite. یەکەم sedation فێرەجنێشن هیستامینەکان وەکو کلۆرفێنرامین لەگەڵ دایفێنهایدرامین هایدرۆکسیزین نازانم پرۆمێتازین ئەمانە باین دەبن بەوە نازانم بلۆکی نیورۆترانسمیتەرەکەن لە سینەسا. The most frequently observed adverse reaction sedation. Diphenhydramine may cause paradoxical hyperactivity in young children. ناقصة گرنگە. Diphenhydramine لە مناڵاکێ بعکس و hyperactivity دروستکە. Other central actions include fatigue, dizziness, lack of coordination and tremor. Sedation is less common لەگەڵ second generation drugەکانە since they do not enter CNS. ڕەجانە هاسێکە هەر لە سەرەتای ڤیدیۆکەوە ئەوە نەقسم دووبارە کردو نەقسم دووبارە کردو حەبەتان بوو بۆیە دەتوانێت زۆر شتێنێتەوە. ئیفێکتەکانی تر چییە؟ فێرەجنێشن antihistamine exert anticholinergic effect leading not only to dryness و نازانم nasal passage but also tendency to dry out oral cavity. دەموشکە بێتەوە لودوشکە بێتەوە. They also may cause blurred vision و retention urine. Most common adverse reactionەکە لەگەڵ second generationەکانە headache شتێکی وانە. Topical formulationi دایفێنهایدرامین ئەکرێ hypersensitivity دروست کات ببێتە هۆی contact dermatitis. ئەگەر لەسەر پێست دابرنێت بێتە هۆی ئەکرێ بێتە هۆی contact dermatitis. Drug interactionمان هەیە هەڵێ interactioni H1 blocker with other drugs can cause serious consequence وەکو potentiationi effecti other CNS depressant. لەبەرێک ئەمان خۆیان depressantن کەسێک ئەلکۆهۆلیش بخوا ئەوە هەر وێران بوو. باشە. Patient taking MAO monoamine oxidase inhibitor should not take antihistamine لەبەرێکە can exacerbate the anticholinergic effects of antihistamine. ئەکرێ زیاتر ئەنی antihistamine effectەکەی ئەنی anticholinergic زیاد بکات. The first generation antihistamine diphenhydramine and others with anticholinergic actions may decrease the effectiveness of cholinesterase inhibitor. بۆنە donepezil rivastigmine galantamine ئەمانە چین cholinesterase inhibitor
کە کۆلنەسەرزینیترن کەواتە ئەستالکۆلین لە سیناپسەکانە چیەکەن لە سیناپسەکانە سایناپس زیاوەکەن ئەستالکۆلین ئەفرێنن بەڵام ئەگەر تۆ هین بەکاربێنی ئەنتیکۆلنەرجیک و ئەنتیهیستامین لەبەری کە ئەستالکۆلین کەمەکاتۆ ئیش ئێمانە ئەو بکە ئەستالکۆلین بەرزکەنەوە تۆ نزمت کردو کاتێشەکە تێگیە کاتە ئەلزایمەر کێشەکە تێکیا overdose ژەڵێ although the margin of safety of is relatively high يعني زۆر سەلامەتە and chronic toxicity is rare acute poisoning is relatively common بتابەتی لە مناڵە the most common and dangerous effect of acute poisoning are those of CNS وەکو hallucination excitement ataxia هەنجار کەوێتەوەی کۆما يعني collapse of the cardiorespiratory system و کۆتای بابەتەکەمان هات ئێتر هیستامین H2 receptor blockage-مان هەیە مەلە هینە باسمان کردووە لە سیکریشنەکانی GIT باش کاتە H1مان باس کردووە لە مۆتیلیتیە بۆکو مۆتیلیتی لە ئەلەرجیک ریاکشن و ئینفلامیتیشن ئۆف کۆرس باسان کردووە یا وەکو بەنمونە خەواندن بەڵام H2کە لە چیایە لە نەمایدایە ئەڵێ have little if any affinity for H1 receptor although antagonists of histamine H2 block the action of histamine at all H2 receptor their chief clinical use is as inhibitor of gastric acid secretion يعني بكورتكي H2 inhibitor كان لأنه تسمع حرشي H2 بلوشكن بلام تدر فوكس أنت شيء تدر فوكس أنصر H2 كاني gastrica يعني معدة بوي gastric acid secretion كم كانوا لا تريتمنتي ألسرو هاردبرنو جردو أمانيا بكاريات ها 4S2 receptor blocker سيمتادين رانتادين فاموتادين لقال نايزاتادين رانتادين لبازار كشنراوت لبريكا مادەیەکی تیا بە بەحساب کارسینۆجینیک بووە سمێتادین دراگ ئینتراکشنی هەیە مەسەن لەگەڵ وارفارینەوانەیە ئێنزایمی نیبتەرە نازم لەگەڵ لێ بێتە هۆی لە مەیڵاوە بزانە بێتە هۆی گاینەکۆماستیا لە فیمێڵا بێتە هۆی گالاکتۆریا و زەمبی کەبیرم بێ شتێکی شازمان هەبوو لەگەڵ سمێتادینە ئەگەر هاڵە نەبم بنووسین GIT دووبارە GIT secretions GIT secretion نا GIT motility GIT secretion طولي secretion كمان ممكن نكتبه secretion قد يقاد بيشي ما نبو ليش شوابهم برادر برازن أو تسميت دين ل enzymatic inhibitiony cytochromacات كشبو وارفرين و دايزيبام و فينيتوين و كويندين ومعنى بس أجا من بسرعة اللي بكم كويندين شك درمانك تو ئەگەر بە من نەڵی کە ئەم دەرمانێکی ئەنتی ئەریدمیکە و لە ئەنتی ئەریدمیکە کڵاسی چەنەمە پێی مەڵی کە کڵاسی یەکە و لە ناو کڵاسی یەکیشا پێم مەڵی کە ئایا ئەیە BSC ئەگەر پێم نەڵی ئەیەوە تۆ چیت کردووە ئایا ئەی و چی ئەکرد بەهینیش چیە کرد بە ئەکشن پۆتێنشیاڵ بەرزیە کردو لە بەرەی سەرەوە بوو لە کاتێکا بیەکە کورتێ کردووە سیەکە فڕی بە جمهورێتەوە نەبوو ئینجا لەگەڵ کوێنەدینە دەرمانەکانی تر چی بوو کە خوێنمان هین بوو کوێنەدین بوو پڕۆکینەماید بوو باشە لەگەڵ دانێکی تریشە هەبوو بەخوا بیر نەما کوێنەدین پڕۆکینەماید هامچوو لە بیرم بواە لە کاتێک کلاسی بیەکە لیدۆکاین بوو فێنەتۆین بوو کلاسیەکەش فلێکەناید و شتێکی تر بوو بەرحاڵ ئەمەش فێنیتۆینەوانە اینجا وارفرینی ژەوە ڕێژەکەی بەرزبێت لە ناخوێ نابێتە هۆی بلیدینگ بەرحاڵەوەی شتێکمان زانی شتێکمان بیر ماوە ئەوە دراگ ئینتراکشنەکانە اینجا بێتە هۆی گاینەکۆماستیە لە مەیڵە ئیمپۆتنسیش لەگەڵ گالاکتۆرە لەوە بنە ئەوە هاتوۆ شتەکان تێگەڵین حەزمان کرد تێگەڵیکەین کۆتای بەتەکەمان هات